ئەم هەنگاوانە تەتبیق بکە تاوەکو هەموو ڤیدیۆ و بابەت و زانیاری و فێرکاریەکان مان لای تۆ دەربکەوێت. سبسکرایبی کەناڵەکە بکە، وەروەها زەنگۆڵەکەی تەنیشتیشی ئۆن بکە بۆی کەوا هەموو بابەت و ڤیدیۆکان مان لای تۆ دەربکەوێت. سلاوتان لێ بێ ئینەوەکانی باوکاتم. منام سەگە برزانە زۆر سپاس بخوا کە جارێکی تر لە ڤیدیۆیەکی ترەوە گەڕاوە. لە ڤیدیۆ و بابەتی ئەم جارەماندا باس لەسەر پێنج باشترین بەرنامەکانی ئەم ساڵەکەین و ئەم چەند مانگە ئەکەین کەوا بۆ مۆبایل هاتو و وەروها دەرکراوە. و لە بابەتی ئەم جارەشمانە پێنج بەرنامەی زۆر باش و بەسوودمان بۆ هێناون با ئێستاکەش بچینە لای ڤیدیۆکە و بابزانین بەرنامەکان چین و چین. بەڵام پێشوی بچینە لای ڤیدیۆکە، هیوادارم کەوا لایکی ڤیدیۆکە بکەن و بیگەن بە هەزار لایک، وەروەها شیری بکەن بۆ هاوڕەکانتان لە مەسنجەر یاخود لە سۆشال میدیاکە. یەکەم بەرنامە فری سۆشال داونلۆدەر. ئەمە یەکێکە لەو بەرنامانەی کەوا زۆر بەسوود و زۆر بەمان زۆرجا بە خەڵمانە هاتووە، بەڵام نەمانتوانیوەکەوە لە بەرنامەکان یاخود لە مارکەتەکان دای بەزێنین بەهۆی ئەوەی کەوە کۆمەڵ کۆمەڵ نەبوو. و لەم مانگەدا بەرنامەیەکی وا دەرکراوە کەوا ئەم بەرنمەیە ئیشی چییە؟ ئیشی ئەوەیەکەوە هەموو سۆشال میدیاکانی کۆ کردوتەوە لە ناوی کێکە و بۆ تۆ ئەتوانیت هەموو ڤیدیۆ و ڕسم و ئیتر هەر پۆستێک کە تۆ بەدڵت بوو داونلۆدی بکەیت، بەتابەتی ڤیدیۆ کە تۆ لە ئینستاگرام ڤیدیۆیەکت بەدڵ بوو یاخود لە فەیسبوک ڤیدیۆیەکت بەدڵ بوو یان لە تویتەر، ئیتر هەموو سۆشال میدیاکان ئەتوانین لە ڕێگەی ئەم بەرنامەوە دای بەزێنی. و هەموو سۆشال میدیاکانی شتیایە، فەیسبوکی تایە، ئینستاگرامی تایە، تویتەری تایە، ئیتر هەموو سۆشال میدیاکانی تایە و ئەتوانی لەوێنە ڤیدیۆ و ڕسم و پۆستەکانت لەوێ دابەزن. ئەمەش سوودی ئەم بەرنامەی و بەرنامێکی زۆر زۆر بەسوود. جاران ئەگەر بدویستایە کە ڤیدیۆیەک دابەزێنی ئە بۆیە بڕۆیشتایت بەرنامەی داونلۆدی ڤیدیۆی تایبەت بۆ سۆشال میدیات دابەزێنی، بەڵام ئێستا نا، تۆتوانین لە ڕێگەی ئەمەوە هەموو سۆشال میدیاکانی تێدایە. بەرنامەی دووەم ستیک نۆتس یەکێکە لەو بەرنامانی کەوە زۆر زۆر زەرورە بۆ هەمومان. ئەم بەرنامە ئیشیشی و سوودی چییە؟ سوودی ئەوەیەکەوە کۆمەڵە پەڕەیەک لەسەر شاشەکەت ئەکرێتەوە، تۆ ئەتوانی لە ناوە پەڕانەیان شت بنووسیت وەکو دیسکریپشنێک، ئەو دواتر ئەتوانی کۆپی بکەیت و شێری بکەیت و وەروها بەتایبەت شێر ئەپی کەیواتە بینێری بۆ سۆشیالەکان یاخود بینێری بۆ سۆشال میدیاکان ئەتوانی ئەمانەی تێدا بکەیت و ئەتوانی پاستی بکەیت واتە لێرە داشتەکە دابنیت. وەروها چیتر ئەتوانیتیش شێری بکەی بۆ هاوڕەکان لە مەسنجەر و تۆڕە کۆمەڵایەتیەکان. ئەمە شتێکی زۆر زۆر باشە، بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە تۆ توانی هەموو شتێکی تێدا بنووسیت وەکو چۆن بڵێی دەفتەرێکە و ئەمەش پەڕەکان تۆ توانی شتەکانی تیا کۆپی بکەیت و نەخڵی کەیتە هەر شوێنێکە خۆ دەتەوێت. دەتوانین لەم پەڕانەیە شت بنووسیت و وەشت کۆپی بکەیت. بەرنامەیەکی زۆر باشە و تایبەتمەندیشی تێدایە، وەکو شێرکردن و دانان هێنانی ئەیلاوە بۆی کە کاتێک تۆ هەر کاتێک ویستت دەستی پیا بنیت و شتەکان کۆپی بکەیتە ناو دیسکریپشنی ئەو شوێنێکەوە تۆ ئەتەوێت. ئێجاکشن ئەمە یەکێکە لە لەنچەرەکانی S8 یاخود S9. ئەمە یەکێکە لەو تایبەتمەندیانەی کەوا زۆر زۆر بەسوودە بۆ هەموو مۆبایلێک پێویستە هەیبێت. ئەویش چییە؟ ئەتکردنی بەرنامەکانە بۆ لای ڕاستی بەرنامەکە. چۆن چۆنی کە تۆ دەسەنیتە ئەیلایە لیستێکت بۆ کرێتەوە کە تێیدا هەموو بەرنامەکان ئەتوانیت لێرەدا دابنیت بۆ بەرنامەیەکی بەڕاستی بەسوودە و لەنچەرێکی زۆر بەسوودە کە هین S9 و هاتووە بۆ مۆبایلە نزمەکان. کانی مۆبایلی ئەم لەنچەرەی تیا نییە، بەڵام تۆ ئەتوانیت دای بەزێنیت و وەروها بەرنامەکانی تەواوی بەرنامەکانی ترت وەکو گۆگڵ و هەرچی ئەپێکت هەیە تۆ دە لێرەدا ئەدیکەیت و دای بنیت. و ئەمەش کارئاسانیت بۆکە لە کارەکان تا بۆنە تۆ لەسەر یاریکی یا خوشتێکیت هەنە سەر سۆشال میدیایەکیت ئەتەوێت بشتە سەر بەرنامەیەکی تر. بە یەک ساعت بە دوای بەرنامەکەی ئەگەر ئەم جای دۆزی تۆ هیچ پێویست ناکە دوو دەسەنیت بەملایە و هەروەها بەرنامەکان هەمووی پێ ئەدات. بەرنامەیەکی زۆر بەسوودە و لینکەکەی مان قسەتە دیسکریپشن. وارم بەرنامە کۆمپلەکس کالکلێرەر لە مارکێتەکان هەر بە کورتراویتی ئل بکەن و 36 بکەن ئەم بەرنامەتان بۆی هەنێ. ئەم بەرنامە سوودی چییە؟ ئەم بەرنامە تەواوی مۆبایلەکە دۆکو وەکو حاسیبەیەک لێکات کەوا هەموو بەشەکانی حاسیبەیەکی بازاڕی تێدایە. توانیسە بڵێی ئەم حاسیبە سوودی چییە؟ من حاسیبە لە ناو مۆبایلەکە مال ناو بیلە نەخێر بەڕەزان ئەو حاسیبەی ناو مۆبایلەکە تەنها کەڕەت و دابەش و لێکدان و چەند شتێکی وردی تیا ئەبێ زۆر زۆر بەوردی بەدوای بگێڕێ، بەڵام ئەمە نەخێر. ئەمە هەموو تایبەتمەندیەکانی تێدایە و وەروە وەکو چۆن بڵێی حاسیبێک چۆن هەموو تایبەتمەندیەکانی وەکو حاسیبەکانی تر هەموو تایبەتمەندیەکانی تێدایە و زۆر بە جوانی زۆر بەباشیش ئەیخاتە بەردەست، نەک وەکو حاسیبەکەی تری ئەوی کەوا لە بیلادی مۆبایلەکە کاتێک ئەیسێنیت
خۆی تێدایەتی ئەوە نەخێر ئەوە کۆمەڵە تایبەتمەدیکەیە تێدانی ئەبێ بۆی زیاد بکە. بەڵام ئەمەتانێ تۆتوانی ئەم بەرنامەدا بزنیت موبایلەکەت وەکو چۆن بڵێ وەکو حەزبەیەک لەگای هیچ پێویست نەکە کە تۆ بڕۆی حاسیبەیەک بسێنی لە پێناو شیکارکردنی شتەکانە کە تۆ بتەوێت. ئەمە باشترنی حاسیبەیە کە تۆ ئەتەوێت موبایلەکە تۆ و حاسیبە لێ ئەکات. پێنجەم بەرنامە و کۆتا بەرنامە کەمفاین دەمەیەکێکە لەو بەرنامانی کەەوە ڕاستی زۆر بەسوود و لەو ئەگەر ئەو کەسانی کەەوە ئەنگلیزییان باشە یاخود لە ئەنگلیزیە زیرەکن ئەتوانن سوود لەم بەرنامە ببین. سوودیان بەرنامە چی بەرنمەکە خۆی کامێرا فاین داەوە تا کامێرا کامێراەك ئەکاتەوە بەرنمەکە و کامێرا وایە کامێراەك کێتەوە کە تۆ هەر شتێکە خێتە پێشی تەواوی زانیارەکانی ئەم شتت پێ ئەڵێ بۆ نمە تۆ کۆنتترۆلی سبلیتی یاخود کۆنتترۆلێک خێتە پێچی ئەڵێ پێت ئەڵێ منە چی دروست بوو لە کێش دروست بۆچی کۆمپانیایەکیش دروستی کردە و شێوازەکەی چۆن بۆ و سەعرەکەیشیت پێ ئاڵێ ئەمە شتێکی زۆر زۆر بەسوودە و لەوانەیە بەشێکی زۆر بەشمان بەدوایە گەڕابین. من خۆم سوودم لێ بینیوە بەڵام ئانی لەبەرەوەی کەەوە کێشە ئینگلیزیم هەیە ئانی بەتەواوەتی نە بەڵام ئینشەڵا هەوڵەدەم کەەوە ئەم بەرنامە بەکاربێنم و هەروەها سوودی لێ بینم و هەر کاتێککە شتێکم بینی بزانم کامەوە مارکەی چی شوێنێت. بەڵێنەوەگانی ئادەم ساگەش دینە کۆتای ویدیۆگە زۆر پاسانەکەم بەستێکنی ویدیۆکە یوادارم کەەوە ئەم ویددیوتان بەدڵ ببێت یوادارم کەەوە شێری ئەم ویددیۆمان بکەن لە مەسجەر بۆ پێنجاوڕەتان یاخود بۆ هاوڕێکانتان چووکە تاکیدم ئازانم ئەوانی سوودی لێ ئەبینن ئەگەر ئەم ویدیۆ ببینن وەروە سبسکرایبی کەناڵەکە بکەن ئەگەر نوێیت بۆی کەەوە هەموو ویدیو بابەت و زانەکانمان لایتۆ دەرکەوێت و لایکی ویدیۆگە بکەن و چاوەڕوانم بگەن بە 1000 لایک سەنگە بەرزتان لەگەڵا بوو وەسەلام علیکم.